دەسەڵاتە کەن ئەوالە دادگای ئیتیحادی سکاڵای لەسەر تۆمار دەکرێت. دوازار بڕیار لەسەر گواستنەوەی دەسەڵاتی هەشت وەزارەتەکە بۆ پارێزگاکان درەو. ڕێبوار تاڵەبانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕایگەیاند ئەگەرچی لە سەرەتادا بەشێک لەو وەزارەتانە ڕەزامەندیان دەرنەبڕی لەسەر گواستنەوەی دەسەڵاتەکانیان، بەڵام دوای کۆبوونەوەیەك کە شەش سەعاتی خایەند سەرجەم وەزارەتەکان ڕێککەوتن لەسەر بڕیارەکە و وتیشی بە بڕیاری ئەنجومەنی نوێنەرانی عێراق هەر وەزارەتێک گرفت بخاتە بەردەم گواستنەوەی دەسەڵاتەکان لە دادگای ئیتیحادی سکاڵای لەسەر تۆمار دەکرێت. گەشتە نەتیجەکە نابێت مدەکە درێژکرێتەوە چونکە مدەیەکی یاساییە، بەڵام ئەکرێنەوە ڕۆژیان پێ بدرێت بۆ گواستنەوەی ئەو مەهام و وەزائف و دەسەڵاتانی کە ئێستا بەعزێکی لەوانەیە بە یەک ڕۆژ بە قەرارێک دەچێت بە تەنفیزی، بەعزێکی تری لەوانەیە بە هەفتەیەك و بە مانگێك و بە سێ مانگ، هەندێک دەسەڵات هەیە لەوانەیە بمێنێتەوە خاص بۆ وەزیرەکە چونکە ئەحتیمال لە بشدێ بە پارێزگەکان سوودی لێوەرنەگرن، ئەوە ئامێنێتەوە بۆ کۆتا مەرحەلە. دوایەوە ئەنجومەنی نوێنەران عێراقیش کە لە کوتو کوتم لێژنەی هەرێمەکان داواتی کردووین، ئەوانیش مصر بوون کە لە شەش دەبێ ئەو دەسەڵاتانە کاملەتەن بگوازێتەوە هەر وەزیرێکش تەلەکۆ بکا یاخۆت هەر سەرۆک وەزیران ئەو کاتە ئەچنە زمنی سنووری قانونی و بێشکاتیان لێ بکەی لە محکەمە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش گواستنەوەی دەسەڵاتەکان بە بڕیارێکی گرنگ لە قەڵەم دەدات. بەو پێی دەبێتە هۆی لێک نزیکبوونەوەی ئیدارە و هاوڵاتیان و ڕاستەوخۆش لە کێشە و گرفتەکان دەکۆڵنەوە. پێم وایە دابەشکردنێکی دەسەڵاتەوە لە ڕوویەکی یاساییەوە فعلاً خۆی جێبەجێ فدرالية ولا مركزية أجر بيتو أو رادس كرنا رادس كرنيكي كي فعلي بيه كبتوان باريس كان عراق أو متمانية ور بقرنو بصلاتا كان دابش كان تناند حتى كو نيو قضاو ناحيو قند كانيش دابا زيتا خواروا خويا كي كلبنا ماي ديمقراسية وزياتر خزمة كردني هاولات يعني شارا كان بقشتي لبروي أتواني تولا نزيكوا لقرفتو جيرو أسنغا كان زياتر أقدار بيتو زياتر خزمة كي بتايبتي أجر بوجي بيويسي لقل دابي بوي بتواني خزمتی شارو شارو چکانی عراق و ایم جو کو انجمنی پارسگای کرکوک پیشوازی لو بابتا اکین و کو ادارش واروها آمده کاری پیویز کراو با او بابتا هیوالایشم بتوانین سرکوتو بینتیا و خزمتی حولات یعنی شارا کبکین بشیوه کی کشتی. اگرچی لماوی رابردودا اداری کرکوک ببید دسالاتی لا مرکزی سرباری او کسپو آستنگانی خرابو نبردمی للاین حکومتی بغداوا، بلام یکیک بولا پارسگانی که باشترین خزمتگزاری پیشکشی دانشتوانکی بکات. لە ئێستاش داودوای وەرگرتن و جێبەجێکردنی سیستەمی لامەرکەزیەت بە بڕوای شارەزان کەرکووک دەبێتە نمونەی پارێزگا پێشکەوتوەکانی عێراق لە ڕووی خزمەتگوزاریەوە. هاوکار مستەفا کەناڵی، ئاسمانی کەرکووک. بەڕوبەری فەرمانگەی تەندروستی کەرکووک ئاشکرای دەکات لە ماوەیەکی کەمدا چەند بنکەیەکی پسپۆڕی تایبەت لە گەڕەکەجیەکانی